بەڕێزان و خۆشەویستانمان لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا لەگەڵتان دەبین سەبارەت بە نوێترین دیزاینەکان و نوێکاریەکان و ئەو بەرەو پێشچوونانەی کە لە دیزاینی نێو ماڵەکان و چ دەرەوە بێت چ ناوەوەی ماڵدا هەبێت گفتوگۆی لەسەر دەکەین زانین دیزاینەکان چین و ئەو نوێکاریانە چین وەروها زانست و بەرەو پێشون و تەکنۆلۆژیا تا چەند کاریگەری هەبووە لەسەر دیزاینەکان گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز کاک بتوێن عەلی دیزاینەری یاخود ببورن دیزاینەری ناوخۆ لەگەڵمان دەبێت کاک بتوێن یان یاخوا بەخێر بێن. زۆر بەخێر بێی کاک سپاس بتوێن. بۆم دەرفەتە خێر بێت یاخوا. کاک بتوێن ئەگەر بۆمان باس کەی گرنگی دیزاین چییە لە ئێستادا و ئەو نوێکارانە چین کە لەم سەردەمی ئێستادا هەن سەبارەت بە دیزاین؟ زۆر سپاستان ئەکەم. بە شێوەیەکی گشتی دیزاین ئێستا وشەیەکە ئەچێتە بەردەم زۆربەی ئەو شتانەی کە دروست ئەکرێن لە لایەن مرۆڤەوە. ئێمە لە سەردەمێکا ئەژین پێش دروستکردنی هەموو بابەتێک هەموو شتێک پێویستەکات دیزاین بکرێت، گفتوگۆی لەسەر بکرێت دواییتر ئەم دیزاینە جێبەجێ بکرێت. ئەگەر وردتر بینەوە لەسەر دیزاینی ناوخۆ وەکو دیزاینی ناو ماڵەکان یاخود ئۆفیسەکان، ڕێستۆرانتەکان، ئەمە بە شێوەیەکی گشتی ئێستا زۆر کاری لەسەر ئەکرێ و پشت دەبەسترێ بە دیزاینەکان پێشوەخت کۆمەڵێک ڕێکخستن کۆمەڵێک دەرەنجام دروست ئەکرێت کە لە داهاتوە بتانی کاری لەسەر بکرێت. زۆر باشە کاک بتوان ئێمە زۆر جار گرنگی بە ڕووکاری دەرەوە ئەین و دیزاینێکی زۆر جوانی بۆ دێن بەڵام دەکرێت لە ڕووکاری ناوەوەیش دیزاینێکی جوان هەبێت ئایا کاریگەری ئەم دیزاینە چۆن ئەبێت؟ دیزاینکردن لە دەرەوە زیاتر ئەمە بۆ پیشاندانە بۆ دەرەوەی خۆتە بەڵام لە ناوەوە دیزاینکردن دیزاینکردنە بۆ سایکۆلۆژی خۆت بۆ ژیانی خۆت بۆی کە بزانی من چ جۆرە مرۆڤێکم و شێوازی بیرکردنەوە ژیانم چۆنە ماندووبوونی ڕۆژانەم چۆنە ئەرکەکانم چۆنە و من ماڵ بۆچی بەکارەهێنم هەموو ئەمانە ئەبن بەو سایکۆلۆژی کە تۆ لە کاتی دیزاینکردنی ماڵەکەتە پشتی پێ بەستیت بۆ نمونە تۆ کەسێکی زۆر حەزت لە سەوزایی و دڵت بە سەوزایی ئەکرێتەوە ماڵەکەت بەشێکی زۆری بە سەوزایی پڕەکەیتەوە و ئەیگونجێنی لەگەڵ شتەکانی تر کە کەش و هەوایەک بۆ خۆ دروستەکەی بە جۆرێک تۆ پێت وایە ئەم جەوە بۆ تۆ زۆر ئارامە بۆ من جۆرێکی ترە بۆ کەسێک جۆرێکی ترە دیزاینکردنی ناو ماڵ زۆر زۆر کاریگەری هەیە لەسەر دەروونی ئەو کەسانەی کە لەو شوێنەدا دەژین. کەواتە کاریگەری لەسەر لایەنی دەروونیش هەیە، باشە بۆ ئەوەی کە کەسێک هەست بە مورتاحی و هێمنی بکات لەناو ماڵەکەی خۆیدا یەکەم شت کە پێویستە لە دیزاینێکی جوان و ڕێکوپێکدا بەرجەستەی بکات ئایا لە دیکۆر و کەلوپەلەکانە یاخود لە ڕەنگی ماڵەکەی کە هەڵیەبژێرێت؟ بە شێوەیەکی گشتی ئەچێتە سەر هەردوو بارەکە، بەڵام ڕەنگەکان زیاتر پەیوەستە بە مێژووی سایکۆلۆجیی من، تۆ، یەکێکی تر. ئێمە بە پێی مروی ژیانی خۆمان لەگەڵ ڕەنگێکا زیاتر ئاسوودە ئەبین، لەگەڵ ڕەنگێکا کەمتر. بۆیە من ماڵەکەم بە ڕەنگێک زیاتر زاڵەکەم و ئەیگونجێنم لەگەڵ چەند ڕەنگێکی ترا و دواتر کەلوپەلەکانیشم ئەیکەم بەو جۆرە کەلوپەلانەی هەم لە ڕووی بەکارهێنانەوە بۆ من گونجاوترە کاتێک بۆ نموونە ئێمە ماڵەکە مناڵی تایە مناڵمان هەیە ئەم مناڵانە ئەبێ هەڵسکۆ لەگە کەلوپەلێکا بکەن کە بۆ ئەوان گونجاوتر بێ سەلامەتتر بێ بەڵام لە کاتێکی ترا ئێمە خەڵکانی بەتەمەنمان لەگەڵایە ئەمان بە جۆرێکی تر بیرەکەنەوە ئەمان سایکۆلۆژیەکی تریان هەیە زووتر ماندووە بن پێویستیان بە ڕووناکیەکی زیاترە بەم شێوەیە بەپێی تەمەن و جۆری خەڵکەکان شتەکان دەگۆڕن. خۆی کاک دکتۆر ئەوەش ڕاست ڕاستە یانی سایکۆلۆژی بیرکردنەوەی ئەو کەسە ئەوەی کە حەزی بەوەیە کە زیاتر دیکۆری دەرەوەی دەرکەوێ هەرشە حەزەکات دیکۆری ناوەوە بۆ خۆی یانی ئەکەوێتە سەر دەروونی ئەو کەسە کە پێی خۆشە شتەکانی دەرکەوێ یاخود هەنێ شتی دیزاین و جوانکاری بۆ خودی خۆی بێت لە نێو ماڵەکەیدا ئەو گۆڕانکاریانە چین کە لە ئێستادا بە بەراورد بە ساڵانی ڕابردوو لە بواری دیزاینە ئێستا ئەوە ئەبینرێت کە خەڵکیش بۆی کە ئەنتەرنێت هەیە تەکنۆلۆژیا هەیە زۆر گرنگی ئەدات بە دیزاینەکان و زۆرێ لەو دیزاینانەی کە لە دەرەوەی وڵاتیشن ئەگوازرێنەوە بۆ وڵاتی ئێمە. ئێستا بە شێوەیەک پێشبڕکێیەک هەیە لە نێوان کۆمپانیاکان، لە نێوان ئەو کەسانەی کە لەم بوارە ئیشەکەن، بەردەوام جۆرە کەرەستەی جیاواز دروست ئەکرێت دەربارەی decoration ی دیوارەکان بێت، سەقفەکان بێت یاخود لە furniture ی قەنەفە و مێز و کورسیەکان بێت، پێشبڕکێکی زۆر هەیە لەسەر کەرەستەکان، بۆ نموونە ئەم جۆرە قوماشەی کە ئێستا ئێمە لە بەردەستمانە ساڵانی پێشتر کەمتر بەکارهات ئێستا ئەمە چەند update ێکی هەیە لەمەش جیاوازتر هەیە ئەو مێزەی بەردەمان بە هەمان شێوە بەتەوام گۆڕانکاری زۆر ئەکرێ لەبەرەوەی دیزانی ئێستا تەمەنیان کورتە وەکو جاران نییە دیزانی شتێک بکرێت شانازی بۆ بکەی کە بڵێ چەند ساڵێکە ئەمەم ماوە ئەمەم هەیە نە ئێستا شتەکان تەمەنیان کورتە لەبەرەوەی ڕیکلامێکی زۆر. ئەکرێت بۆ ئەوەی کە ئەم پارچە تازەیە بخرێتە بەر چاو و بەردڵی ئێمە شتەکانی پێشووترمان زۆر زوو لەبەر چاوگە بۆیە پێشبڕکێکی زۆر زۆر خێرا هەیە لەوەی کە شتی تازەیەتە ناو دیزاینەوە بۆیە بەم شێوەیە وای لاتوە کە ئەکرێ ماڵ هەبێت ساڵانە دیزاین بکرێت چەند ساڵێکی زۆر کەم دیزاین بکرێتەوە دووبارە. زۆر باشە کاک بوتن لەوانەیە ساڵانی پێشووتر ڕەنگی بێجی و ڕەش و ڕەساسی و ئەمانە زۆر باو بووبێت لە دیزاینە تازەکاندا ئەم ڕەنگانەش هەر بوونیان هەیە؟ بابەتی ڕەنگ پەیوەندی بە ئازایەتی مرۆڤ ئێمە لە ترسنۆکیمانە بە چەند ڕەنگێکەوە ئەیگرین کە پێمان وایە ئەم ڕەنگانە ئاسانن بۆ ئێمە. بێجی یەکێکە لەو ڕەنگانەی، ڕەساسی یەکێکە لەو ڕەنگانە، سپی بوون هەر یەکێکە لەو ڕەنگانە، چەند من ئەبەدەن سپی بەکار نایەنم وەکو ڕەنگێکی بەتاڵی بینم. ئەم ڕەنگانە ئاسانە ئیشکردن لەگەڵیان بۆیە لە هۆکارەکەی ترسنۆکیە. هیچ شتێکی تر نییە بەڵام جارێکی تر کە تۆ بێجی یاخود ڕەساسی ئەم سپیە بە جۆرێک ئەیهێنیتەوە ئەیگونجێنیتەوە لەگەڵ چەند ڕەنگێکی ترە جوانێکی تری پێ بەخشی بەڵێ هیچ ڕەنگێکمان ئێمە هین نەکردووە هەم ڕەنگەکان بەردەوام بەڵام بێجی ئیمڕۆ بە جۆرێکی تر ئیشی لەسەرکرێ کە بگونجێنرێ نەک هەموو ماڵەکە بێجی بێ ڕەساسیش بە هەمان شێوە. زۆر باشە کاک بیتوان لە دیزاینی ناوەی ماڵەکاندا ئەرزیمان هەیە، دیوارمان هەیە، سەقفمان هەیە و ئەو کەلوپەلانەی کە لەنێو ماڵەکاندا هەن چی لەگەڵ چیا ئەبێ بگونجێ؟ ئایا قەنەفە لەگەڵ ئەرزیا یاخود بۆ نموونەوە قەنەفە لەگەڵ دیوارە، پەردە لەگەڵ چییە؟ ئەم گونجاندنە بە گوێرەی چییە؟ زۆر کەس هەیە کە هەمیشە وا وێنەیەکە کە گونجاندن ئەبێت هەموو شتەکان لە یەک بێت کە ئەمە ئەیمرێنێ ینی خۆت باشتر لەو دەزانی چۆن چۆنیە ئەم گونجاندنە دەبێت چۆن ڕێکی بخەی؟ بابەتی گونجاندن ئێمە ئیعتیماد دەکەین سەر دووسێش یەکێک لەوانە ئێمە بە چ ستایلێک کارەکەین ئایا ئێمەمانێ ماڵێکی زۆر luxury و دەوڵەمەندانە پیشان بەین یاخود دەمانەوێ ماڵێکی سادە و ساکار و بەڵام دڵگیر پیشان بەین بە ڕووناکیەکانی بە ڕەنگەکانی بۆ کۆی کە ئێمە لە چ خەڵکانێکین ئەوە زۆر زۆر گرنگە ئێمە خەڵکانێکین کە خوێنەری کتێب و ڕۆشنبیر و ڕۆمانە خوێن و گوێ لە مۆسیقاگرین گوێ لە گۆرانیەکرین لەو جۆرە کەسانەی ئێمە جۆرە ماڵێکی ترمان ئەوێت، بەڵام کاتێکیش ئێمە کەسانێکین کە دەوڵەمەندین و ئەمانەوێت دەوڵەمەندیەکەمان پیشان بەین و بۆ خەڵکانێک لە چواردەورمان میوانەکانمان بەم جۆرەن ئێمە ماڵێکی luxury یەکەین ئەو کاتە ئێمە لەسەر ستایلەکە هەم ڕەنگەکانمان بۆ جیا بێتەوە هەم شێوازی دروستکردنی قەنەفە و شتەکان دیوارەکان فەرشەکان هەمووی جیا بێتەوە کە جیا بووە ئێمە لەسەر ئەم شێوازە گونجاندن دروستەکەین گونجاندن پەیوەندی تەنها بە ڕەنگ یاخود تەنها بە دوو بابەتی ناو ماڵەوە نیە من نەزانم کۆمەڵێک page ی زۆر کۆمەڵە خەڵکی زۆر ڕێنمایی بڵاوەکاتەوە لەسەرەوەی ئەگەر پەردەکەت وابوو قەنەفەکەت با ئەمە بێ ئەگەر ئەمەت وابوو ئەوە دوا بێ بەڕاستی من چەند ساڵ ئیش لەسەر ئەمە ئەکەم و چەندێکم خوێنەوە من ئەمە نازانم چونکە ئەمە شتێکی دروست نییە شتێکی ڕاست نییە لەوانەیە بۆ تۆ وابێ بۆ من وانە بۆ کێکی تر وانە بۆیە شوێنەکە، تەمەنی خەڵکەکە، شێوازی ژیانیان، شێوازی بیرکردنەوەیان بڕیارەیە لەسەر ئەم گونجاندنە. تەنها ئەمە نییە بڵێم کە پەردەی سەوزە هەبوو با قەنەفەکە و سوور بێ، کە مێزەکە و چوارگۆشە بوو با فەرشەکە و گەورەتر بێ. ئەمە نییە. ئەمە زۆر زەحمەتە ئەم یاسایانە دروست کەی. بەڵام هەشە یانی شارەزایی نییە نازانێ لێ یانی یانی ئەیەوێ شتەکانیشی جوان بێت و شتێکی ڕاقی دەرچێ لەوانەیە هەڕەمەکی ئەو شتە بکات. تا چەند گرنگە ڕاوێژ بە کەسانی زیرەک کەسانی ئەندازیار دیزاینەر بکات لەو بوارەیە بووی کە ماڵێک چەند پارەی پێیا و با جوان بێ شتەکانی. من باشترین ئامۆژگاریم بۆی کە کەسێک ناتوانێت پارە سەرف بکات لای دیزاینەرێک ناتوانێت بێ بۆ لای ئێمە بەڵام حەزیش ئەکا ماڵەکەی ڕێک پێک بێ باشترین شت ئەوەیە کە زۆر ببینێ زۆر search کا زۆر ببینێ هەموو پلاتفۆرمەکان سێرکات لە پینترێسە لە ئینستاگرامە لە یوتیوبە لە هەر شوێنێکە زۆر ببینێ کە مرۆڤ زۆری بینی شتی جوانی بینی شتی ڕێکخراوی بینی ڕاستە. ئەمە بەشێ ئەبێ بە بەشێک لە خۆی دواییتر خۆشی ئەتوانێت جوانی ببینێ لە جیاتی جوانێک دەیان جوانی ببینێت لە جیاتی ڕێکخستنێک دەیان ڕێکخستن ببینێ ئەبێ بە بەشێک لە ئەزموونی خۆی و دوایی دەست بۆ هەر شتێک ئەبا سێرەکە شارەزایە ئەم شارەزایی بوونە کاردانەوەی بێ لە ڕێکخستنی ماڵەکەیا. زۆر باشە کاک وتن هەنێ ماڵ هەیە لەوانەیە ڕووبەری ماڵەکەی کەم بێت بەڵام حەز بکات فراوان دەربکەوێت و گەورە دەربکەوێت ئایا چ ڕەنگێک بەکار بهێندرێت باشە یان شێوازی دانانی کەلوپەلەکان چۆن بێت بۆ نمونە لە ژووری میوانێکدا قەنەفە بەکار بهێندرێ یان پاڵپشت بەکار بهێندرێ بۆ ئەوەی ژوورەکە گەورەتر و فراوانتر دەربکەوێت؟ لەم بابەتە ئێمە کە ژوورەکەمان بچووکە یاخۆ ئێمە بە هیچ جۆرێک نابێت ڕەنگی زۆر تۆخ بەکاربێنین ڕەنگەکانمان هەتا کاڵ بێ باشترە لە هەموو کاتێکا ئێمە سەقفەکانمان ئەبێت کاڵ بنەوە هیچ قسەی لەسەر نییە عەرزەکانمان ئەبێت تۆختر بن و furniture و ئەو بابەتانی کە لەناو ژوورەکە بەکارێنین هەتاوەکو ئەندازیان بچووکتر بێ باشترە بە شێوەیەک ناکە زۆر هەستکەیت کە ئەمە بچووکەکەی بەکار هاتووە لە پێناوی ئەوە بەڵام بە جۆرێک ڕێک خرابێت هەز نەکەی کە ئەم مێزە لایەکی ژوورەکەی گرتو ئەم قەنەفەیە ژوورەکەی تەسک کردوێتەوە بۆ منە ستایلی قەنەفە هەیە زۆر زۆر جوانە بەڵام باریکترە زۆر ئاسایی ئەمە بەکاربێنیت بەس پێوەی دیار نەبێت کە تۆ لە فەقیریا بەکارێنەوە کە تۆ هەژاری لە مەساحەی شوێنەکەتە بۆیە ئەم شتە بەکارێنەوە. لە ڕابردوودا زۆر ڕابردوو لە بابەتی ئەرزیا زۆر گرنگی پێ نەئەدرا تەختە نەئەکرا ئێستا تەختە هاتووە ئەم ڕەنگی تەختانە چۆن ئەگونجێ لەگەڵ ئەو دیزاینەی کە هەیە لە نێو ماڵدا؟ ڕەنگی تەختە بۆ عەرزەکان ئێمە وردە وردە ئەچینە سەر ئەم بابەتە ئێستا ساڵانێکی باشە ئیش لەسەر کرێ بەس لە سەرەتای زۆر قورس بوو لەوەی کە قەناعەت بە خەڵکی تەختە بەکاربێن چونکە کاشی لە پێشتر بوو بۆ خەڵک بەڵام ئێستا تەختە بەکاریەت و بەکارهێنانی تەختەکان ڕەنگە تۆخەکان بۆ من گونجاوترە زۆربەی کات زۆربەی کات لەبەرەوەی من پێم وایە عەرزە بێ تۆخ بێ نابێ کاڵ بێ و ڕەنگەکانیش هەم بە هەمان شێوە لەگەڵ هەرچ پارچە دارێکی تر تەختەیەکی تر کە لەناو ماڵەکە هەیە بیگونجێنی زۆر زۆر باشترە چونکە خۆش نییە لە ماڵێکە لە شوێنێکا ژوورێکە زیاتر لە دوو جۆر سێ جۆر داری تیابێ وا باشە دار وەکو ماتریاڵ یەک ئاز بێ بۆ منە کە مەڕمەڕمان بەکارهێنا مەڕمەڕەکانیش عینەشت ئەگەر یەک شێواز بن یەک ڕەنگ بن باشترە بۆ تەختی ئەرزەکە کە بزەبت قسەی لەسەر بکەم دایم ئەو جۆرانە باشن کە با بڵێن ڕەنگێکی زۆر تۆخ لە ناویا نییە، خەتێکی زۆر نییە، پەڵەیەکی زۆر نییە بۆی دووبارە نەبێتەوە کە دووبارە ئەبێتەوە ئێمە لەمایان تۆزێک هەست بە بێ quality ەکەین یاخود هەست بەواکەین کە قەرەباڵغیەک دروستە بێت بۆیە تاوەکو سادەتر بێ پێم وایە گونجاوترە. زۆر باشە لەوانەیە لە ئێستایا بەکارهێنانی ئاوێنە دیزاینی ئاوێنە هەبێت لە دیوارەکاندا دانانی وەکو دیکۆرێکی جوان لە جیاتی هەندێ جار لە جیاتی بۆیە بەکار دێنرێت لە بەشێکی ماڵەکاندا. ئایا ئەم ئاوێنانە لە چ ژوورێکدا بەکار بهێندرێت، دیزاینێکی جوانی هەیە و ڕەقی تر پیشان ئەدرێت؟ بەڵێ ئێمە بابەتەکانی ئەوەی کە پێی ئەوترێت decoration و بۆ دیکۆر بەکاریان هەر ئەو کەرەستانەن کە لە شتی ترا بەکان بەڵام کاتێک کە کەرەستەکە گۆڕانی بەسەر بۆ منە ئاوێنە ئێمە ئەزانین کە لەو شوێنانە بەکاری هێنین کە ئەمانەوێت سەیری خۆمان بکەین بەڵام کاتێک ئاوێنە ئەبێ بە دیکۆر لە ڕێگای گۆڕینی شکڵەکەی یاخود لە ڕێگای گۆڕینی ڕەنگەکەیەوە یاخود لە شێوازی بەکارهێنانیەوە ئەبێ بە دیکۆر بۆی ئەمە تۆزە زەحمەت و قورسە بەڵام ئێمە کاتێک ئاوێنەر بە شکڵێکی زۆر باریک بەکارەهێنین بە پێی درێژایان ئەزانین کەمە بۆ بینین نییە ئەمە تەنها بۆ جوانیە بۆ ئەوەی کە reflection ی ڕەنگ و ڕەنگدانەوەی ئەم بەر بۆ ئەو بەر و ئەوانە دروستەکات ئاوێنەکان بۆ نمونە لە ژووری نووسنەکانە بە جۆرێک بەکاریێت و لە ناو هۆڵی دانیشتنەکانە جوانترە بەکاربێت. لە مەمەڕەکانە بەکاریەت بەڵام بە ڕێژەیەکی زۆر کەم بێ باشترە نەک زۆر. ئاوێنەکان بەپێی دیزاینەکان ئەگۆڕێ بەڕاستی بەڵام لە هەموو حاڵەتەکانە کاتێک بۆ decoration بەکارێنین ئەو ڕەنگەکانی ڕەنگە جیاوازەکان و ڕەنگە تازەکان بەکاربێنین باشترە وەک لەو ڕەنگانەی کە هەر سادەن و ئەمانەی خۆمان ببینین. زۆر باشە بەپێی ئەوەی کە تۆ لەناو بوارەکەیت و ئیشت دیزاینە خەڵکی ئێستا لە دیزاینەکانیان زیاتر بەرەو مۆدێرن مۆدێربوون ئەچن یان بەرەو کلاسیکی؟ بە شێوەیەکی گشتی کلاسیک بە تەواوی بەجێهێشتراوە، بەڵام ئێمە ئێستا شێوازێکمان هەیە وەکو کلاسیکی نوێ، جۆرێک تێکەڵکردنە لە کلاسیک و مۆدێرن. خۆشبەختانە ئێستا خەڵک زۆر داوای ئەوە ناکات ستایلەکەی دەستنیشانکا، بەڵکو داوای ئەوەکا کە ماڵێکی هەبێ نوێگەرتر بێ، ماڵێکی هەبێ ڕێکخراوتر بێ لەگەڵ دەروونی خۆی. ئێمە تەنها کلاسیک و مۆدێرن قسەی لەسەر ئەکەین، بەڵام ئێمە زۆر شێوازی ترمان هەیە، بۆهیمیمان هەیە، وابی سابیمان هەیە، coastal مان هەیە، ئەسکەندەنافیمان هەیە، ئەمانە ئێستا کۆمەڵە شێوازن وردە وردە چوونەتە ناو خەڵکەوە، خەڵکیش لێی فێر بوون، کاتێک کە قسەیان لەگەڵاکەی ئاسانتر و خۆشتر لێیان تێگەی کە چیان بۆ بکەیت. ئەمەش شتێکی زۆر زۆر باشە لە ئێستا. کاک بیتون هەندێک ماڵ هەیە دوو قاتە مومکینە یاخود ئەکرێ مەسەلەن ئەم دوو قاتە هەرێکێکیان دیزاینێک بێ یان ئەوەتا هەردووکی یەک دیزاین بێ من ڕێی خۆم وایە جیاوازە وەی کە بێزار بووی لە شوێنێک دیزانێکی تر ببینی. پرسیارەکەی تۆ ئەتوانین بە شێوازێکی تریش بڵێین ئەگەر بێت و بەشەکانی ناو ماڵەکە ئەگەر هەردوو قاتەکە بۆ نمونە دوو قاتی سربەخۆ بن دوو ماڵی سربەخۆ بنەوە بابەتێکی ترە بەڵام ئەگەر قاتی خوارە بۆ منە دانیشتن و مەتبەخ بێ بەڵام ژوورەکانی سەر و نووسن بێ ئێمە ئەتوانین ژوورەکان بە جیاواز جیاوازیش دیزاین بکەن بۆ نمونە ژووری نووسنی باوک و دایکێک جیاوازە و ئەتوانین ژووری مناڵەکە جیاوازترە بێت و ژووری کوڕە کچێکی گەنجمان هەیە لە تەمەنێکی تران ئەمان بە شێوازێکی تر ژوورەکە بەکارێنن زەوقێکی تریان هەیە حەزێکی تریان هەیە ئەمان بە جۆرێکی تر ئەتوانین دیزاینیان بۆ بکەین بەڵام منیش پێم وایە جیاواز بێ جوانترە باشترە. لە دیزاین نوێکارەکان ئێستا تا چەند گرنگی ئەدرێت بە خۆر ئاماژەت پێ کرد دار شتی سروشتی ئەو شتانەی کە هەن کە لەوانەیە جوان ماڵ زیاتر بڕازێنەوە یاخود بوونی درەخت و گوڵ و ئەو بابەتانەی کە لە نێو ماڵدا هەبێ. بەڵێ بە شێوەیەکی گشتی لای هەموو دیزاینەران بە شێوەیەکی گشتی لە دیزاینکردنێکی ئەکادیمی زیاتر پشت بە کەرەستە سروشتیەکان ئەبەسترێت. کەرەستە سروشتیەکان ئەکرێت کەرەستەیەکی زۆر کەشخە و ڕاقی بن ئەکرێت کەرەستەیەکی هەرزانتر بن بەڵام چوونە سەر کەرەستە سناعیەکانی کە ئێستا باویەتی و دروستەکرێت لە جیهانە ئەمانە تۆزە قورسترن زۆر کەممان هەیە کە پشت بەمە بەستین هەتاوەکو بەردێکی مەڕمەڕ وەستابێ کە لە سروشتەوە هاتووە یاخود دارە تەختەیە ئەمانە هەمویان پێکهاتەی سروشتن لەناو ماڵەکەیا بە تێکەڵکردن لەگەڵ بۆیاخا لەگەڵ چنراوەکانا لەگەڵ furniture و ئەمانەیە ماڵێکی جوانتر ئارامتر گەشتر دڵگیرتر دروست ئەکات وەک لە ماڵێکا کە تۆ دڵنیاوی کە ئەم دیوارەی پشتەوە پلاستیکە لەگەڵ پلاستیکیەکە ژیان ناکرێ بەڵام لەگەڵ دارێکە خۆشبەختیش ئەکرێت لەگەڵ بەردێکە ژیان زۆر گونجاوتر و خۆشترە وەک لەوەی لەگەڵ پارچە پلاستیکێکا دانیشیت. ئەم مەوادێکی کیمیایی کە دروست ئەکرێت لە ئێستا نازانی چۆنیش دروست کراوە بە چی ئەم مەوادە چیە و لە ڕووی تەندروستیشەوە ژیانکردن لەگەڵ دارێکا زۆر گونجاوترە وەک لەوەی لەگەڵ بابەتێک و فایبەرگڵاسا بژیت وەکو بابەتێکی تر کە جێگرەوەی بەردە جێگرەوەی شتێکی ترە fake ن بۆیە سەوزایی بەرد دار ئەمانە لەگەڵ خۆشیانە کۆمەڵی ڕەنگە هێنە ناو ماڵەکەەوە لەگەڵ خوانە کۆمەڵی هێڵە هێنە ناو ماڵەکەەوە ماڵەکە قەرەباڵغ ناکەن وەک ئەوەی کە لێی بێزاربی بەڵام دڵخۆشی ئێستا ئەم بەردەی بەردەمی من هەم چەند ڕەنگێکی تری تایە ئەم چەند ڕەنگە ئەم چەند هێڵە هاتووەتە ناو ئەم شوێنەوە بەبێ ئەوەی بۆیاخ بێ بەبێ ئەوەی دەستکرد بێ شتێکی سروشتیە هاتووە زۆر خۆی گونجێن و زۆر دڵگیریش تریشە. زۆر باشە کاک بیجون لە ئێستادا ئەوانەی کە دێنە لای بەڕێزتان بۆ دیزانی ناو ماڵ گرفتیان لەگەڵ چیا هەیە زیاتر؟ گرفتیان گرفتی دیزاینکردن لە ئێستا لە هەرێمی ئێمەیە زیاتر لەسەر ئەو بابەتەیە کە بۆ نمونە furniture ەکان چۆن پیاکەین ئەم قەنەفانە چۆن پیاکەین جاری وایە ماڵەکە هەمووی گونجاوە هەمووی ڕێکخراوە بەڵام گەڕان بە دوای قەنەفەیەکی گونجاوە ئیشەکەمان زەحمەتەکە و زۆربەی ئێستا کە ئێمە خەریکی دیزاینکردنی شوقەکانین بەشێکی زۆر لە شوقەکان دیزاینکردنیان قورسترە لەبەرەوەی جارێک کێشەی quality یان هەیە شوقەکان و هەنێ جاریش شوقەکان وا دروستکراون کە تەلەڤیزیۆنەکە بێ لە لای ڕاست بێ گواستنەوەی لای ڕاست بۆ لای چەپ کۆمەڵە کێشە دروستەکە بدایشین چارەسەری بکەین ئەگەر کێشەکە چارەسەرەکەی تو ئەم گۆڕانکاریەکەی دوای کێشە بۆ دروستە بێ بۆ مەسلەی furniture گونجاندنی furniture لە ئێستا لەگەڵ شتەکانی ترا زۆر زۆر قورسە بۆیە ئێمە دایم بەدوای ئەوە ئەگەڕێن بزانین ئەو شوێنانە کوێن کە شتی گونجاوترە هێن و چۆن ئیشیان لەگەڵا بکەین. زۆر باشە باسی تەلەفزیۆنت کرد تەلەفزیۆن پێویستە لە ژووری میواندا بوونی هەبێ یان هیچ پێویستیەک نییە لە جۆرێک لە دیزاینەکاندا لە چ شوێنێکدا بێت جوانترە تەلەفزیۆن بوونی هەبێت؟ تەلەفیزۆن شتێکە عینەشە پەیوەندی بە ئەو کەسە و ماڵەکەی ئێمە دیزانی ماڵێکمان کردووە یانزە ساڵە ماڵن بەڵام تەلەڤیزیۆنیان نییە هەر نییە خەڵکێکی حەزەکە لە ژێر نووسنەکەی تەلەڤیزیۆن هەبێ لە میوانەکەی هەیبێ. زۆر بە سەیر سەیریشی ناکات. ئێستا هەر هەڵیش ناکرێ هەمووی مۆبایلێکی بە دەستەوەیە و خەریکی مۆبایلە. ئیتر ئەمە بۆ ئێوەش خراپە ئاوا باسی تەلەڤیزیۆن بکەین. بەڵام بە شێوەیەکی گشتی تەلەڤیزیۆن بەڕاستی تاو culture ی ئێمە واهیە بێ لە ژووری میوان هەبێت و ئێستا لە ژووری نووستنەکانیش هەیە لەبەرەوەی خەڵکێکی گەنجتر ئێستا پێگەیشتووە و ماڵی هەیە لە ژووری نووستنەکە سەیری فلیم ئەکات. هەروەها تەلەفزیۆن ئێستا وای لێهاتووە دوان هەیە بە تەئکید. زۆر باشە کاک ویتیان سەبارەت بە مەتبەخی نێو ماڵ ئەمە دیزاینی چۆن چۆنیە بە گوێرەی چی گۆڕانکاری بەسەردا دێت گرنگە گەر زۆرێک لە ئێستادا مەتبەخەکان بچووکن ئەم بچووکیە پێویستە چۆن دیزاینی بۆ بکرێت؟ مەتبەخەکان ئەو شوێنەیە کە زۆرترین ئێمە پێوەی سەرقاڵە بین. لە کاتی دیزاینە لە کاتی دیزاین لەبەرەوەی خانمان خۆیان دایم update ن دایم ئەزانن چی هەیە ئەزانن چی بینراوە چی دروستکراوە چی تازەیە بۆیە دایم مناقەشەیەکی زۆر قسەیەکی زۆر لەسەر ئەو بەشە ئەکرێ ئەوە یا دوا ئەکرێ لەبەرەوەی دیزاینێکمان ئامادە ئەبێت دوایتر شتێکە بینێ لە شوێنێک خوا زەحمەت نەبێت جێگای ئەوەشم بۆ بکەنەوە ئەتر ئەم مناقەشەیە لەسەر مەتبەخ زۆر زۆر دروستە بێ بەڵام لە ئێستا خۆشببختانە شت زۆر زۆر شتی زۆر جوان هەیە بۆی کە مەتبەخەکە جوانتر بێ یاخود ستایلی خۆ جیاکەیتەوە جیاوازتر بیت شوشەیە تەختەیە بەردە لە دەستکەکانە لە زۆر شتە مەتبەخ زۆر زۆر دەوڵەمەندترە بۆ دیزاینکردن لە ئێستاە. زۆر باشە با باسی پەردەیش بکەین لەوانەیە لای خانمان زۆر کێشە بێت پەردە قوماش بێ باشترە یان چەند جۆری تری پەردەمان هەیە بەکار ئەهێندرێ ئایا لە هەر ژوورە و بەپێی ژوورەکە بۆ منە میوان بێ یاخود مەتبەخ بێ چ جۆرە پەردەیەک بەکار بهێندرێت؟ کە باسی پەردەکەی ئەڵێی خانمان کەواتە ئێمە کە باسی پەردەمان کرد بۆ ناو ماڵ ئەوێ باسی قوماش بکەین قوماشێکی ئاودامە قوماشێک هاتبێتە خوارەوە کەشخە بێت جوان وەستا بێت جوان دوورا بێت ئیتر جۆرێک لە خانومانی تیابێ پەردە ئەمەیە بۆیە هەنێ جار ئەبینی پەرنێ پەردە بەکارێت لە ناو ماڵە کە ئەمە پەردەی ئۆفیسە هەموو جۆرەکانی تر ئەمانە پەردەی گونجاو نین بۆ ناو ماڵ پەردەی ناو ماڵ ئەبێ بەم شێوەیە بێ بەس لە ئێستایا وردە وردە پەردەش وای لێت کە خەڵک حەزەکات زۆر زۆر سادە بێ زۆر زۆر تەنک بێ چونکە شوقەکان لە بەرزایین لەسەرەوە ڕاستە. زۆر ئیعتیماد ناکرێت سەرەوەی کە ماڵەکە داپۆشێ بێجگە لە ژووری نووستنەکان ژووری نووستنەکانەوە جیاوازە و بە جۆرێک تر تاریک ئەکرێت لە ڕێگای پەردەکان و پەنجەرەکان ئەوە بابەتێکی ترە بەس بە شێوەیەکی گشتی عەینەشت قوماشێکی ئێجگار زۆر هەیە لە ئێستایا بۆ بابەتی دیزاینکردنی پەردەکان بەس لە هەموو حاڵەتەکان ئێمە ئەبێ پەردەکان بەو جۆرە بیرکەینەوە زۆربەی کات ئێستا وای لێهاتووە برنجۆکێکی تەنک هەمووی داپۆشێ بەڵام لەم لەولا بە قەیفێ یاخۆ قوماشێکی تر ئێستا قوماشەکان منە جۆر ناتوانین ناویان بنی ئیتر قوماشێکی قورس دائەنرێ لەم لەولاکان شتێکی جوان. زۆر باشە کاک وتن پێشووتر باست لە ڕەنگ کرد ئێستادا چ ڕەنگێک زیاتر وا ئەکات ماڵەکە ڕاقی دەربکەوێت و خۆ داماش پێک تۆزە دەوڵەمانانە دەربکەوێت و ئەو ڕەنگە ئەخیتە کوێوە بۆی کە ماڵەکە ڕاقی و جوان دەرکەوێت؟ ئێمە ماڵ وا باشە هەر لە پلانی یەکەمەوە کە میعماریەکە یەکرێت ئەیکەین بە دوو بەشەوە لای خۆمان بەشێک کە ئەکرێت میوان بیبینێت ئەکرێت خەڵک یەتە ژوورەوە هەموو کەسێک بیبینێ بەشێکی تریان تایبەتە private ە بۆ خاڵکەکە خۆی بۆ ماڵەکە خۆی ئەم بەشەی تریان کە میوان یە دەیبینێت ئیعتیمادی زۆر ئەکرێتە سەر زۆربەی کات لەویا زۆر interior design بەکاریێت لەبەرەوەی کە میوانەکان خەڵکەکان بزانن کە ئێمە چین ئێمە چیمان هەیە و ئێمەش لە ڕیزی خەڵکین ئەمە شوێنی خۆپیشاندانەکەمانە لەوێدا ئێمە ڕەنگێک کە بمانەوێت شوێنەکەمان ڕاقیتر کە کەشخەتر کە بەڕاستی ناتوانین ڕەنگێک هەڵبژێرین بەڵام ئەتوانین شێوازی ڕێکخستنەکەی قسە بکەین ئەویش بۆ نمونە کاتێکە ڕەنگێکی ڕەساسی هەڵبژێرین بۆ نمونە لەگەڵ ئەم ڕەنگە ڕەساسیە دوایتر ڕەنگەکان بە گشتی کاڵن بەڵام لە پڕ لا دیوارێکمان ئەەکەین بە ڕەنگێکی تۆخ لەبەردەم ئەم ڕەنگە تۆخەیە light ێک گڵۆپێک شتێک بەکارهێنین کە جۆرێک لە جوانی دروستەکات و ئەو کەرەستانی کە لەو شوێنەیە بەکارێن زیاتر ئەوان بڕیار لەسەر ئەوە ئەیەن کە شوێنەکەمان دەوڵەمەند دەرکەوێت نەوەکو ڕەنگەکان. نەوەکو ڕەنگەکان. زۆر باشە باسی هەموو شتێکی ماڵمان کرد بەس وابزانم باسی دەرگا و پەنجەرەمان نەکرد چ جۆرە دەرگا و پەنجەرەیەک دەکرێت بەکار بهێندرێت و هەم ڕاقیتر و جوانتر دەربکەوێت یاخود پێش ئەوەی کە کەسەکە بیری لە دیزاینی ناو ماڵەکەی کردبێتەوە دەرگا و پەنجەرەیەک بەکار بێنن بۆی لەگەڵ هەموو جۆرە دیزاینێکا بگونجێت. لەوانەیە نەچێتە قاڵبی جوانکاری بەڵام لە quality یا لەوانەیە گرنگی پێ بدرێ. خۆی لە ڕاستیا ماڵ لەو بەشەی کە من باسێکم ئەوەی پێشەوە هەتاوەکو دەرگای تیا نەبێ باشترە. دەرگا خۆی بەڕاستی ئەوەنە شتێکی جوان نییە بەس کاتێک کە دەرگا ئەبێ بە شتێکی جوانی ئەویش بۆ نمونە لە مەدخەلێکا کە دەرگایەکی زۆر گەورەی تایە بە جۆرێک بە دارێک شتێک دیزاین کراوە بەڵام وەکو شێوەیەکی گشتی دەرگا تەنها زەڕوریەتێکی ناوماڵە بەڵام گونجاندنی ڕەنگی دەرگاکە لەگەڵ ڕەنگەکانی ترا ئەوەش ئێمە ئیشی لەسەرکەین چونکە زۆربەی دەرگاکان ئێمە بۆیاخەکەینەوە ڕەنگەکەینەوە وەکو چۆن دیوار ڕەنگەکەین دەرگاکانیش ڕەنگەکەین لە شوقەکانە لە هەر شوێنێکا بێ کەم شوێن. زۆر باشە کاک وتیان لە کۆتاییدا گرنگترین ڕێنمایە چییە بۆ خەڵکی کاتێک کە خانوویەک دروستەکە پارەیەکی زۆر سەرفەکە لە خانووەکەیە تا چەند گرنگە گرنگی بدات بە دیزاین و بۆ جوانکاریە کە هەیە یانی زۆر کەس هەیە لەوانەیە سەلیقەی بەو شێوازە بێ یاخود خۆی نەیەوێت هەندێک جار هەر سادەیی ماڵەکەی دروستەکە بەڵام گرنگێکی زۆر یاوە بە بە شتێکی دیکە لە لە دروستکردنی ماڵەکەیدا. لە ڕاستیە ئەوەی کە یعنی وەکو ئامۆژگاریەک بۆ خەڵک سڵ نەکەنەوە لەوەی کە پارە ئەیەن بە ئەندازیارێک پارە ئەیەن بە دیزاینەرێک ماڵەکەیان بۆ دیزاینەکە چونکە ڕاستەوخۆ چەند قات ئەم پارەیان بۆ گەڕێتەوە لەبەرەوەی کاتێک کە خۆت دڵنیا نیت کامیان بەکار بێنی چی بکەێ لە ناو سترێسێکی زۆر ئاژیت و ئەم سترێسە کاتێکی زۆرە لێ بە و تۆ زیاتر ئەگەڕێی بە دوای هەر کەرەستەیەک هەر شتێک لەو بابەتە لەبەری دڵنیا نیت بەس کاتێک دیزاینەرێک دڵنیا دەکاتەوە تۆ کاتت بۆ گەڕێتەوە پارەت بۆ گەڕێتەوە و شتیش تاقی ناکەیتەوە دیزاینەرێک ئەندازیارێک کە ئیشی ئەمەیە هەموو شتەکانی تاقی کردوێتەوە ئاگای لە بازاڕ ئەزانێت کە ئەم کەرەستەیە چییە چۆنە تەمەنی چەنە چۆن ئیشەکات بەڵام کاتێک کە من ئیمڕۆ خانووەکەم و هیچی لێ نازانم زۆر زۆر زیاتر لە زەرەرام بۆیە بۆی کاتێک بۆ بگەڕێتەوە بۆی زەرەری مادی نەکەی بۆی خۆش لە ناو سترێسا نەژی زۆر ئاساییە پشت بەو بەستیت و ئیشەکانت باشتر بڕوات. زۆر سپاس بۆ بچێن عەلی دیزاینەری ناوخۆ کە لەم تۆرە لەگەڵمانا بووی زۆر سپاس. سپاس بۆ دەرفەتە.